خوای گەورە جەزای هەر هەموو لایەکتان باتەوە بە ناوی خۆم و بنەماڵە و کامە و کەسوکار و خاڵۆ و ئامۆزاوە. ئێمە خوای گەورە ئەو کوڕە بە بەهەشتی بەرین شاد کا و ئێمە لە درۆوە هیچ شتێکمان بەرامبەر ئەو قەومە بەڕێزە نییە. ماڵ کاک سدیق، ماڵ ئەو قەومە بەڕێزە بڕۆنەوە بەلای کاری خۆیانە، خوا شفای ئەو برینانەیش با، خوای گەورە ڕەحمی پێ. قەومەکان یاخوا بەخێر بن سەر چاوان. ئێمە بە ناوی ئەو هەموو خاڵوانە، بە ناوی عەشیرەتی سووچانیەوە، بە ناوی ئەو قەومە کە ئێستا لێرە هەموو کۆوەتەوە، ئێمە سوپاسی هەمووتان دەکەین. هەمووتان هیلاک و ماندوون، مەمنونین، خوا جزاتان باتەوە. ئێمە لە ئێستەوە ڕاگەیەنین پێویستمان بەوە نییە چین بۆ هۆڵێ یا بۆ ژوورێ یا بۆ مزگەوتێ، بۆ ئەوەی نەبێت شتەکە نەبێتە ڕیایی. ئێمە لێرە ئیتر کۆتایی بەو قەزیە هێنین، لەبەر ئەوەی ئەمە قەزا و قەدەری خوایە و لەبەر خاتری خوا، لەبەر خاتری خوا ئێمە لەو بنەماڵە خۆش بووین، لەبەر خاتری خوا ئێمە لەو بنەماڵە خۆش بووین، هیچ شتێکمان لەو بنەماڵە بە هیچ شێوەیەک ناوێت، لەبەر ئەوەی لەبەر خاتری خوا لێخۆشبوونی خۆمان ڕاگەیەنین بە شایەتی هەموو لایەک، بە شایەتی هەموو خۆمان. زۆر سوپاسی هەموو لایەکم، بەڕێ خاڵوانم، بەڕێ خاڵە خاڵەی کاک سەلمان، هەموو هیلاکن ماندوون، مەمنونیان هەین، زۆر زۆر سوپاسی هەموو لایەکیان ئەکەین. برا گەورە ئەو قەومە سوپاسی ئێوە و بنەماڵەی مامۆستا مەلا مەحموو ئەکەین و قەومی شوشانی زۆر مەمنونیان و خاڵەکانی بنەماڵەکان سوپاسی ئێوە ئەکەن و زۆر مەمنون و سوپاسیان ئەکەین وەکو عەشرەتی گوڵباز. سوپاسیان.